بینەرانی ئازیز ئەو کاتتان باش لە ناوەندی میدیای کوردستانی ئازادەوە لەگەڵتانین بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی تایبەت بەناوی ئەدەب و هونەری بەرگری لە شۆڕشی ژینەدا. لە بەرنامەی ئەمجارەدا میوانداری زۆر بەڕێز هونەرمەند و نووسەر و شاعیر کاگامانز عەزیزکەندی دەکەین. کاگامانز زۆر زۆر بەخێوی. زۆر زۆر سپاس کاکتەمالی ئێژە، خۆشەویست سلاومایە بۆ هەموو بینەرانی ئێژە. کاگا منزبەر لەوەی کە باسەکەمان لەسەر هونەر و ئەدەبی بەرگری بکەین، سپامێکتان بۆ خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان هەیە کە ئێستا ڕۆژهەڵاتی کوردستان لە قۆناغێکی هەستیاردەیە. بەڕاستی ئینسان سەری سەرسام دەمێنێ بە تایبەتی لە ئەم هەفتەیەدا و ئەو سێ چوار ڕۆژەی ڕابردوو، یعنی زمان لاڵ دەبێ لە ئاست بەرخۆدان و ورە و ژیریەتی و داهێنان لەم شۆڕشەدا. خەڵکی کوردستان بەڕاستی من پێم وایە لە مێژووی خەباتی کوردیدا بێوێنە بۆ ئەم حەجمە، ئەم شێوازەوە، بە ئەم گفتمانە زۆر دروستە، دروشمە زۆر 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 جوانانەی کە تا ئێستا لە مێژووی بزاوی ئێمەدا نەبوون. و ئەو ورانە، ئەو باوکانە، ئەم سۆز و ئەم یەکێتیە کە قسەی ئەم ڕۆی باوکی کاک محەممەدی حەسەنزادە ئەمەش بۆ خۆی وەرسەرخانیەکە لە من پێم وابوو لە دوای دروشمی باوکی کۆمار یانی شتێک لەوە جوانتر نایەتەوە، بەڵام دەبینی بەردەوام شتی نوێ دێتە ئاراوەوە، گۆڕانکاری نوێ دێتە ئاراوە. من جگە لەسەری ڕێز و نەوازەش هیچ شتێکی کەم نییە. زۆر سپاس. بەرنامەکە بەناوی ئەدەب و هونەری بەرگری لە شۆڕشی ژینەدایە. ئێوە ئاگادارن کە لە ماوەی دوو مانگی ڕابردوودا کە ئێستا کەوتووەتە مانگی سێهەمەوە، بەشی زۆری هەڵبەسوانان، شاعران، نووسەران، ئەدیبان لە شۆڕشی ژینەدا بەشدار بوون بە نووسین و هونینەوەی بەرهەمەکانیان، و هەر لەو پێناوەشدا هونەرمەندانی شات نە مەیدان. بەشی زۆری ئەو هونەرمەندانە چ لە ناوخۆی ڕۆژهەڵاتی کوردستان، چ لە دەرەوەی وڵات، چ لە باشووری کوردستان و تەنانەت لە پارچەکانی دیکە و لە ڕۆژاو و لە باکووریش کاری هونەریمان بینی و دەنگدانەوەی یەکجار زۆری هەبوو. ئێوە دەستپێکی ئەم کارە چۆن دەبینن؟ ئایا ئەوە لە ڕەوانگی ئێوە کارێکی تازەیە لە ئەدەب و هونەری بەرگریدا، یان درێژە پێدەری ئەو ئەدەب و هونەرە بەرگریە کە لە 30 ساڵی ڕابردوودا لە ڕۆژهەڵاتی کوردستان حضوری هەبوونی هەبووە؟ وەڵا بەڕاستی هونەری بەرگری دیارە مێژوویەکی هەیە، جۆکەی دەگەڕێتەوە بۆ تەقریبەن 100 تا 150 ساڵە پێشوو، بە تایبەتی لەگەڵ دروستبوونی بەرەی چەبوو سروودی ئەنتەرناسیۆناڵ و دواتر ئەمریکای لاتین و دواتر ئەوروپای شەرقی و بە تایبەتی لە زمانی ئیسپانیۆلیدا یەکجار زۆر ئەم بوارە بەردەستەیە. هونەری بەرگری یەکێک لەوانە بووە کە وەکو هەموو چەمکەکانی تر هاتووەتە ناو کوردیش، هەر زۆر زوو لە سەردەمی کۆمارەوە و دروستکردنی سروودی عێراقی بووانە. ئەگە بشگەڕێنەوە بۆ مێژوو مام جەمال، ئاینەکانیش هەروا بوون تەقریبەن. ئێستا دوو ئاینی کۆن لە نێو ئێمەدا ماوەتەوە، وەکو ئیزدی کە قەوالەکانیان هەیە، باوەڕەکانی خۆیان بە قەولەکان دەڵێن، و ئاینی یارسان هەیە کە 72 مەقامیان هەیە و یەکێک لە ڕوکنەکانی ئاینی یارسانە. و دەبینی دواتر ئەم فەرعانەی کلەی بۆتەوە وەکو تەریقەتی قادری کە زیکر دەکەن، و هەندێک ریتم هەسڵەن لە نێواندا پارێزراوە کە وەچی دیکار نەمابوون، و ریتمە کۆنە کوردیانە پارێزراون لە نێو ئەواندا. پاشان خودی ئاینی ئیسلام کە هەندێک دژە مۆسیقیە، خودی ئەوانیش قورئانێکی خوان بە تەلاوەت دەڵێن، دەزانی بۆیە کە کەلام دەچێتە ناو هارمۆنیەوە، کە دەچێتە ناو نەزمەوە، کاریگەریەکی یەکجار زۆر گرنگتری هەیە. جاگەر بە مشخصی بێمە سەر ئەوەی ژینە، ڕاستە ئێمە تەقریبەن لە 40 ساڵی ڕابردوو لە دوای شۆڕشەوە، لە دوای ڕۆیشتنی شا، تەقریبەن دەورەیەکی 3 ساڵە تا 4 ساڵە پێش ئەویش لە شۆڕشی باشووردا کۆمەڵێک کارکرابوون، و بە تایبەتی
تقريبا سالەکانی 60 ئێرانی یا 59 ئێرانی هەتا وەکونێ 65 کاری زۆر زۆر گرین کراون بۆ سرود کە زۆر یەک لەو سرودانەوە کو مانیفیستێکیان لە توێستا سەر تاسەری کوردستان دەوترێنەوە وەکو ئەی شەیران وەکو دێم و دێم وەکو سڵاو پێشمەرگی قارەمان وەکو سڵاوی گەرمی دڵی پڕۆمی دیمێت پێشکەش ئەوانە زۆریان یا وەکو ئەوەی کاک سرودێکی زۆر جوان هەیە ئەوەی کاک نەزمە ئەوانە ئەوەی دەڵا من پشکۆیەک لەو ئاگرم کە ئاسنیش دەتاوێنێ یا وڕ و کاس و سەرگەردان نیم یا کارگەری جەنگاوەری نیانە بوونە بەشێک لە ئەدەبیات و مۆسیقی کوردی ئێمە زۆر زۆریش بەتامن من پێم وایە لە ئەو دوو مانگەدا ڕێک بەقەت ئەم 40 ساڵەی ڕابردوو لە دوای ئەم شەپۆلەوە کە باسم کرد بەرهەمی ئەدەبی و مۆسیقی و سرود و گۆرانی شۆڕی جەڕانە هاتووەتە دنیا شەپۆلەکە یەکجار زۆر بەهێزە لە هەموو ڕوویەکە و لە هەموو فۆرمێکەوە هەم گۆرانی شۆڕی جەڕانە هەم شینجێڕی هەم پەخشان هەم شێعر هەم سراوە هەم مۆزیکی بەتاڵ و هەم کۆمەڵێک کار کە ڕەنگە بچنەخانەی سرودەوە ئەم جارە نەکرد لە نێو کوردا شەپۆلەکە تەقریبەن هەموو ئێرانیشی گرتووەتەوە بە حەیاتی من سرودی بەلوچەکانم لێ بیست و بیستم دو سێ سرودم لێ بیستن بە تورکی بیستمەوە بە تایبەتی بە فارسیش کۆمەڵێک کار کە تێکەڵاو بە هەرموو زمانەکانیش هەر بینیومە ئەم شەپۆلە شەپۆلێکی نوێیە لەبەرەوەی خودی شێوازی زووتنەوە شۆڕشەکەش نوێیە دیارە چەقم سنترەکەی کوردستانە تەبیعیشە کە ئەمە لە کوردستان بە کاریگەری لەسەر هونەرمەندانی تری فارسیش هەبێ کە بە کوردی بیڵێنەوە زۆر شەپۆلێکی بەهێزە بەڵام جیاوازێک کە لەگەڵەوەی قەدیم هەیەتی بڕێک تەموو چێژەکەی وەکو ئەو سەردەمنێ بۆچی وایە ڕەنگە لە ڕووی تیکنیکیەوە ئەمە بتوانم قسەی لەسەر بکەم ئەگەر مەجال هەبێ کە ئێستا بەشەرەکان وەک ئەو دەمنین کە کاک ناسر و نەجمە و کاڵێ و کاک کاوەی شێخۆل ئیسلامی و ڕەزا و فەری بورزی فەخاری دەچون لە تەویلەیەکیان دەکردە ستۆدیۆ ئەوە لەوێدا سرودەکانیان دەکوت هەمویان هاوسەنگەر بوون یەکتریان دەناسی جەوەکەت زۆر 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 فریش و تازە بوو مۆسیقیەکەت زۆر ئانالۆگ و ئەمڕۆیی و گەرم و گوڕ بوو ئێستا کۆمەڵێک لەو کەسانە کە کاری مۆسیقی بە تایبەتی کاری گروهیە ئەسان نەیەکتریان دیوە نەیەکتر دەناسن یەک لەو سەری دنیای دیکە لەو سەری دنیایە شتەکە زەبت دەکام ڕێک بێ ڕوح دەردەچێ وەکو ئەوەی ئەو سەردەمنیە گەرم و گوڕیەکەی جگە لە یەک دوو کاری کاک حسێنی سەفامنش کە بەڕاستی جوان بوو حەتمێکی زۆر هاتووەتە بەرهەم بەڕاستی من پێم وایە بەڵام بۆ خەڵشەوە تێگا من زەمەژت پێکرد کە دیارە یەو سەردەمە زۆر جیاواز بووی دوای شۆڕشی گیلانی ئێران دوای ساڵی 57 بەڵام من پێم وایە لەو قۆناغشدا کاری زۆر باش تۆمارکراوە بۆ نمونە لە ڕۆژاوای کوردستان هەندێک کاری مۆسیقایی کراوە بۆ شۆڕشی ژینە کە لە خۆیدا دەگمەنە کارەکانی ئێوە بەبێ ئیمکانات چەند کارێکتان تۆمار کردووە لە خۆیدا دەگمەنە بەڕاستی ئێوە یەکەم کەسەکان بوون کە دەنگتان هەڵبڕی بۆ شۆڕشی ژینە و بوونە دەنگی شۆڕشی ژینە و سێ کاری جیاوازتان تۆمار کرد کاک حوسێنی سەفامەنش تا ئێستا دوو کاری تۆمار کردووە کە لە ناوخۆی ڕۆژهەڵاتی کوردستان دەنگدانەوەی زۆر باشی هەبوو کاگە سعدی ڕەزازی بە هەمان شێوە هونەرمەند پدرام شەهلایی یعنی ئەو ناوە نوێیانە ئامانجی ئەزیزکەندی پدرام شەهلایی ئەسعدی ڕەزازی کۆمەڵێک ناوی دیکە هاتوونەتە مەیدان کاری هونەری دەکەن ئەوانە پێم وایە کاردانەوەکان زۆر باشتر بوون لە سەردەمێکی دوای شۆڕشی گیلانی ئێران سەد دەرسەد وایە من فقەت تام و ڕەنگەکەیانم وت دەنا ئەو حەجمەی ئێستا زۆر زۆر وتم شەپۆلێکی زۆر بەهێزە تەنانەت نەتەوەکانی تریشی گرتووەتەوە و دێن هێندێکیان بە کوردی دێڵێنەوە کەسێک کە تا دوێنێ چیاکی لە شکان نەهاتووی نەتەوەیەکی تر بوو زۆر لوودبەرز بوو بەڵام دێتە ژێر ئەم ڕەچێفە
وەک زۆر یەک لە شتەکانی تر بەڕاستی وەک گوتم حەزمێکی یەکجار زۆر شیعری یەکجار زۆر جوان بە تایبەتی لە نێو دەقەکاندا دەقی ڕابوونی ڕۆژهەڵات کە یەکە یەکە بۆ شارەکان هەیەتی و ڕۆژانە بۆ ڕووداوەکان شعردادنە زۆر زۆر شعری جوانی هەن خۆت هەرواتر بەرهەمت بووە کۆمەڵێک کەسی تر کە کاک ناسری حیسامی و ئەو کەسە قەدیمیانەی کە لە شۆڕشی پێشوودا بوون بەرهەمی وەکو دەقیان بۆەوە کاک ئەحمەدی بازگر و ئەوانە نەردانی وەکو کاک بەکر لە گزی و کاک ناسری ڕزازی و کاک نەسمی وڵامی و ئەوانە هەموو بەرهەمیان پێشکەش کردەوە و کۆمەڵێک لەو ناوانەش کە تۆ باست کرد کۆمەڵێک شتی دیکەشم بیستووە هەم بە زمانی کرماشانی با بڵێم بە زمانی گۆرانی خوارو هەم لە زاراوەکانی تردا کە بەڕاستی یعنی ناتەوە بیرم چێن لە ناوەوە کۆمەڵێک کار کراوە کە نانویستەوە ناویان ئەوە بێ و بەڵام بڵاو بوونەوە حەزمەکە زۆرە و کاری زۆر جوانیش کراوە من تەنیا لە ڕووی ڕەنگی دەنگەوە ڕەنگی دەنگی ئەو سەردەم زۆر فریش و تازە و ئەوە بوو بەڵام یەک کێشەی دیکە لەم سەردەمەدا کەم بۆ خۆم یەشێک لەوانەم بۆم پێش هاتووە ئێمە کە لێرەین بەڕاستی لە کوردستان زۆر کار خێراتر دەکرێت تۆ دەتوانی لە یەک ڕۆژدا دو سێ ستودیۆ بدۆزەوە و بتوانی ڕاستەوخۆ بچی و کارەکەت بکەیت لێرە ئەو کاری بەوە نیە تۆ عاجلی و دەبێ ئێستا زەبتیکەیت بۆ یەک دانە کار دەبێ مانگێک سەرە بگرێەوە تا ستودیۆیەک پەیدا دەکەیت تا موزیسێنەکەی لەوێ پەیدا دەکەیت لێرەێمە زۆر لێک پڕژ و بڵاوین بۆ یەو کارە جوانانەی کە کراون ئەوانەی ناوەوە هەمن پێ جوانترە کە لێک هەڵپێکراوترە لێرە پێی دەچێ ئێمە ئەو پرژ و بڵاوێ بۆیە من وای کرد کە دوو دانە بۆ خۆم کە بۆم هاتووە یەکسەرە بیان لێن بەبێ مۆسیقی یا بریار ریتمێک یاخۆت لانی کەم ئاکۆردێکیان لەگەڵ بامونچین بوو جوانتر بن یەک دوو کاری دیکەی واش هەن هەتا ئێستا هی نەکراوە زەبت بکرێن بۆی بینەران من ئاگاداری کارەکانتان بن ئێمە لە نێو پرۆگرامەکەدا کارەکانی شتاندا دەنین ئێستا دەچین گۆرانی لە پێناودا کە شیعری ئەحمەدی شاملوویە کاک ناسری حیسامی کردوویەتی بە کوردی جناب ئاوازە لە سەردانەوە جۆبیستی ئەو کارە دەبین نەک لە پێناو خۆرە تاودا نەک لە پێناو حەمان سەدا لە پێناوی سێ بەری ماوڵە نەزمەکەی لە پێناوی گۆرانی چکۆ لەتر لە دەستی تۆ دەریاکاندا لە پێناوی دڵۆ پێدانەک لە پێناو دارستاندا لە پێناوی گڵایەکدا نەک لە پێناو دەریاکاندا لە پێناوی دڵۆ پێدا گەشتر لا چاوە کانی تۆ تۆنتر لا چاوە کانی تۆ پێناهویدن یارە لە پێناوی ماڵەکەی تۆ لە پێناوی دڵنی
خدایی بچوچی تو لوی انسان دنیای که لپیناوی آرزوی من که تقصات لای توگن لپیناوی بالنده یک لنو جیجی گجابا دا کاتیه کاتو الها اهلی شادی بودا کی لپین آبی تیرو جنگدا لسار ترین شواکانو تاریک ترین شواکاندا پیناوی بو کشو شکانی تو دا نگل پیناو گشت انسان گور کاندا لپیناوی سنگ فرشگ دا کم بتو دگای لی نگل پیناو شار گاه دور داستا کان لپیناو تو لپیناوی هر شتی چی بچوکو هر شتی چی پا کوت نظر خاک. سبارت با او کاری که انجام تند. پیم خوش بو لوباره و اگر تبینی اکثرن زکت بی لپیناو داد. چون بر هم هات؟ براستی ام کار تقریبا 15-16 سال لگل من دژی. منم کارم براستی را دمی لگل کامران کرمانشان که زور زور. من دو سپاسی بکم حالی لگل دام. پیم ودوت من اما پرنسیپانه دلم. یعنی اوانیه که زور زور حزی خوام به پرنسیپانه دیلم که نزدیکی 20 سال لگل من دجی یکم جار که شعرکه این 20 و که که ناصر خوندی و رادیو من سال دوی اوه حالاتم حتم کردستانی باشود ام آوازه هر لگل ما هر لگل ما هر لگل ما هر لگل ما بو حتی تقریبا سال لگلو پیش دا من که کاری بو بکره بو اوش او که کامران زور زوری زحمت ششا من اوام وکو پرنسیپ بود و رک لکاتی کش دا هات در که سه روش بو شورشی جینا دستی پیه کرده بو بوی او منتاجانی که کرن آلای و شیاری دستی خوش بو سواسی ده کم که من تیکه ایکیم دیدن افتی بینی را با منتاجی کم هر شو منتاجی کرد دیاره او منتاجه منتاجی که حرفه‌ای نیه که تو حسابی لسر که هر رک بم کارانه که بلاو ده بونه و لماس میدیا ریز کراوه یعنی کلیپی چی سر و عجب نیه بلا موزیکی که موزیکی چی ارکسترالا که زور بی هر زوری سازکانی زندون موزیکی سی و سی کسته دا وجداری کردوا زور زور کاری لسر کرا لروی ارکسترال و خودی موسیقی که و یکم جار من لوا دا ابوا بکار هاتو کسازه چی تقریبا روژاوائیه دیار لکاری چی دی کشم دا دلزار او سازه بکاری نا دلزار عبدی
بەڵام ئیتر کاری زۆر زیندوی بۆ کرا ینی ئۆرکستی زیندوی بۆ هێندرا ستودیۆ لە مونتاژی یەکەمدا تیکەیەکی دانا بوو ئاڵاکە دەنگدانەوەی کارەکە چۆن بوو لە کاتێکدا سێ ڕۆژ بەسەر ڕووداوی شەهید بوونی ژینادا تێپەڕ دەبوو کە تۆ کارێکی لەو چەشنە تۆمار کرد دەنگدانەوەی ئەو کارە لە کوردستان و لە دەرەوە و لە دنیای سوشیال میدیادا چۆن بوو من پێم وایە دەنگدانەوەیەکی باشی هەبوو من پێم وایە ئەگە سەرەتا ئێمە خودی ئۆرگینالی شیعرەکەی شاملومان ژێرنووسکردا مومچین بوو لەو سەردەمدا کە هێشتا ئەو کارێکی فارسەکەش نەهات بۆ دەرەوە کاریگەری زیاتری بووبایە بەڵام ئەو میدیانەی خۆمان کەمتر خەمن لەم بارانەوە شت بۆڵ ناکەنەوە وەکو مەسەلەن ئەو ئینتەرناسیۆناڵ و ئەوانە یا کەسەکانی خۆمان شت بۆڵ ناکەنەوە شتی خۆمان ناهێننە ڕۆژە دەنا لە ڕووی مۆسیقی و مەتنیشەوە ئەم کارە زۆر زۆر جوانترە لەو کارەی ئەو کەسە بەڵام ئیتر ئەوان توانیان ئەوە لێ بکەن باوەیکە هەفتەیەکیش دوای ئەو کارە هاتە دەرێ بەس ئێمە هەڵەیەک کە کردمان کە دەبوو خودی ئۆرجینالی شێعرەکە ژێرنووس بکەین نەک هەر کوردیەکەی وا باشتر بوو کە ئەوە بکراوە بەڵام ئیتر من پێم وایە پێشوازی باشی لێکرا لە هەفتەی یەکەمدا بە تایبەتی کە ئەو دەم هیچێک لە کارەکانی تر نهاتبوونە دەرێ پێشوازی زۆر باشی لێکرا زۆر باشە دەچین کاری شەقام دەبیستین کە هۆندراوەی ڕابوون ڕۆژهەڵاتە و جەنە بەداوازن لە سەرداناوە بەبێ مۆسیقا بڵاوکراوەتەوە شەقام پڕ لەوانەی گەشی هەڵفڕینە ترافیک نیشانەی خەمینی برینە درەنگە چرای ڕێیەم و سوور و زەردن کە سەوزا خەمی من دەمی تێپەڕینە لە هێڵی ڕەشی خەو لە شوورەی سپی سامە تا باڵکە ناوەندی بەرزی زەمینە کە پرسیم لە چیژێ سەعات چەندە فەرمووی دەمی ڕاپەڕینە دەمی ڕاپەڕینە دەمی ڕاپەڕینە دەمی ڕاپەڕینە نیگایەک لە گوێمدا زرین گاوە دوێنێ کە تامی لە ڕەنجی سری وەی ئەوینە ببینە کە وێنەی شەوێک هەڵدەواسن لە بیلبۆردیە و ڕێەوە ڕەنگشینە گوتم بمرێ بەردێ کە دارێ دەپێچێ بژی سەنگەرێک ساغڵەتی پێکەنینە تەق تەق تەتەق تەق تەتەق تەق تەتەق تەق لە شێک پەنجەرەی سووری ژان و برینە سەعات نیو نیگای ماوە تا مەستی کۆڵان بەزاتی شەرابێ کە بەرز و بەتینە لە تردن نەموتان لەگەڵ نیشتیمانێک کە مەستانە چاوی لە ئاڵاشە چینە لە تردن نەموتان لەگەڵ نیشتیمانێک کە مەستانە چاوی لە ئاڵای خەمینە کاگە ئەمان سەبارەت بەو کارە پێم خۆش بوو ڕاوتێبینی جەنابت بزانین ئەو کارە زۆڵای ماجرایکی هەیە یەکەم جار کە بینیم زۆر زۆرم پێجوان بوو هەر ئەو دەم ئەو کارێکی ئێستا کوتومە وتم بۆ کامیلم نارد کامی زۆری پێجوان بوو دەم لە کوردستان نەبوو نەمانتوانی زیاتر کار بکەین ئەس قەزایەشێک لەو کارانە بوو کە دام نابوو دڵزار کاری لەسەر بکا بەڵام ئیتر بەهۆی گیروگرفتەوە بە تایبەتی گیروگرفتێک کە نامەوێت باسی بکەم ئێستا زۆربەی یارە زۆری گیروگرفتی ئەو کەسانەیە کە کار دەکەن کاری بە تایبەتی هونەریەوە دەکەن بۆیە نەمانتوانی کاری مۆسیقی بۆ بکەین دامان نابوو بۆ دواتر ئیتر کە ئەوە هاتە پێشێ من ئەحساسات گرتمی هەمووی ئەویش چوار پێنج ڕۆژ بوو کە شەهید ترا بوو لە سنە سنە هەر لەسەر پێ بوو منەو کارم وت کارم وت و ئیتر هەر ئاواش بڵاوم کردەوە بەبێ هیچ شتێک هۆندراوەکانی ڕابوون ڕۆژهەڵات لەو ماوەیدا کاریگەری زۆری هەبوو لە سوشیال میدیا زۆر بڵاو دەکرانەوە و شاعرێکی نەناسراوی ڕۆژهەڵاتی کوردستانە ئێوە ڕوانگەتان سەبارەت بە کارەکانی ڕابوون ڕۆژهەڵاتیە ڕابوون بەڕاستی بەڕاستی شاعیرە بەڕاستی شاعیرە ڕابوون و نەبزی شێعر دەناسێ
زور جوان نوسا و يشيك لسرتو باني شاعراني برنگاري و بيتان ويا كده همو شاعراني كرد لهمو بارسكان لو قناغة دا وكو راب من روشالات خاون هلوستي خوان خاون هلوست بن بالنسبة دو بابتي كي استي لروشالاتي كردستان و لسراسري يران لارا دا بيدنگ نبنو دنگ هل ببرن هزاني چون بو گلی بندست بيدنگ بون يعني مرك چون ده توانی بيدنگ بي وقت گولات دا جير كرا و عرض و آود دا جير كرا و روشانه تجاوز با زمان و خاک و ولات و نتو و سمبول کانت دکر بیتنجی هیچ معنی شی نی یعنی زور زور سیر کتو گلی چی بندز بی و هنرمندی گلی چی بندز بی و بیدنگ بی و بی هلویس بی یعنی به هیچ شو یک ناشه ای پیامی او چیه بو اونو سرو هنرمندانی که لو ماوی دو من گرابردو دا بیدنگیان هم بجردو براستی خو من خوام لو استدانه بینم پیام بدم بویان من همیشه اوتوم لهندگ لو تو جکنده هنرمندان نوسران روشن بیرانی گلی کرد هر لسردمی خانی و هتا استا با او پری باشی و دلسوزی و ارشی خوام برگی و بردو هر لخانی مزنه و هتا رابون روشلات ارشی نشتیمانی خویان بدرستی برای او بردو. و هیوادار سیاسی کان پیامی ام شاعر و نوسران ورگر. پیام تن با نوسران و هنرمندانی باشوری کردستان چیه؟ لسردم یک دا که بابلین باشوری کردستان لقناقی که سیاسی ازاد دا دای و حکمرانی چی کردی لو پرسه هی کمالک هنرمندی نسراو هن بوتی یعنی باشوری کردستان و جوری که چاوروان دکرا پال پشتی لروشالاتی کردستان نکردو و لروانگی ادبی هنری و باسی لیو بین حالا بداخل او راست هر سم هنده کاری زور جوانم لیدی تمتا شیرزاد حسن متنی که یک جاری دار زور جوانی هم کامل کسی دی که بهلویست بینی و مرکه بردو و مشتکانیان بولد کردو تو بخواهن برهمیان هبوا یا لانی کن سیمبولیک هنده کاریان کردو لراستی دا بحثی چی دور و دریجه که باشور بوای با چی ویلات لحالک دا باشور لا صدای بیستم دا یچی گل سربزه و ترین فداکار ترین جسور ترین و نصر و تو ترین پرچه کردستان بو با چی ویلی هاتو زور جگای ترامان کرنگا لیره دا یعنی کاتک درقتی اوانه یک باسی لکن زور باشه اما دتین جو بیستی کاریستی هم تنده بین پیام او به ناو بلاو کراوتا و یعنی هیچ نوی که لسر نبو بله ورن لو بجنه بروانم بله اوش کاغ جمال تقریبا اوش حق ناصری حسامی لنی و ساره دابو من الله کانم برکو او بکن کایب کن و او توپین بو کاغ ناصری و شعر دانا بله زور باشه دا تین جو بیستی او کار دا بینو دینو دا اوان دا پیدلم که هر یک سره لوه اویش هر بخوی آواهات اگر سرز دا به آخرین بند دا من دلم پرده به هر واش بلاو کرده و لیه کرده زور باشه دا تین جو بیستی او کار دا بینو دینو دینو ورن لو باش نبروانن بپیواتی جی کردم ریم ده ایواج ماش خلی حلکن کشاری ایم گرده ریم ببینن چون تواری من شکوی نیزو چقوی داش کند چه سرورزو چه عذابو لزنزیر دا چی آیداد و لبردرگایم و مالین بواتا پی کری واسان
لكولاني همو شاريك بوها واري جرداستان بزود يستاك أو خالكي دميك بو بيب زودانك بو تسجدان وين يا واصوي دميك بو تارو بيرانك بو صلاوي بار بياني قاش بمياني هم يا دي سور حلو بابين لتوفير بين ببالي خين فريني کاگا من سکاره که من بیست رو وقت بخوش دارم جد پیا کرد دیاره حرب بوتد آوازه که رجل و کاته دار لدایک دبی و هل و کاته دار و کوار که کیش مانی و کوه نرمن دیک تو مارت کرد و بلاوت کرد و کردن و کند شون بو با از لاس الله بو اول زور زور باش بو باش زور زور باش بو زور پیامی دست خوشی و آواهات که اوش بریا اگر بتوان درا با بتایبتی اما لا قريان دا قريان يعني شجدانك كردية ريتمي قريان او ريتما تنيا هندي كمان بيستوما لجيهان دا لسنا هتا وكوني لورستان هيا ليك دو قندي يوناني شي اگر توجود لا يعني قرتبية كموسيقى سيني شي يونانية ليك کار داره کاری دینه که اندک تلویزیونیش با پیش ازی خبر سرتا با کاری اندینه. باید ریتمی گویان زور زور کردیه. و او شعری که اگر ناصر براستی با خوی هاد یعنی باشه و یه هاد کبور رنگ بجاری که او دم نیلم او گورانی هر نبیت او یعنی قط و انبوانیت او. زور باشه بلام زیگل توش دو کسی دیگه آوازی نصر و کار دانه و هنرمند فرمیسکو و هنرمند نظم دینی غلامی لکاری اوان چون دروانی لسر او هر دوی که آنم بیست اول نزانم با چی او کار برگ خماویه او کار برگ خماوی شعرکه وای شعرکه لاوند نویه با سرود نبی گلیه لاوند نویه بویا ایکاگ نظم دا امن پی ما بو دو پاته یا پیش دا آواز شیدی که وای هیا یا یک یا دوی وای هیا ای فرمیس کشم بریک پی پی کاری پرفیکت نبو براستی جوان بو بلان پرفیکت نبو زور باشه ل پرسکانی دی که کردوستان کاری کم یک لحنرمندان بدل بو اوی کتایش تا برساوت کوتو بینیوتم یک دو کاری با کرمانجیم بینی زور زور جوان بون زور جوان بون لباشور هیچم ندیوا کاری کم ندی لباشور کسی اگ نبی که اویشار اول راست خوب بی موسیقی گران شتی چی ویت بو که لسایی یک بو که پیوندی دا بو با ولی بیرم نیه اما گچه بو کاری چی جوان بو بلا مو چی دی که کارم ندی ولی باشور بلا من باکور بینیم روشاوی کرال بزر جوان بو مالا روشاوی روشاوش بینیم کاری که بیشتر زور جوان بو که اگه منز لکوتایی برنامه که من ده وکنو سریک وکو هنرمنده که بابلای نحلوستی خود هبو ولی دومانگی را بردو ده ده هاتوی ام شورش چون ده بینی بتایبت که استیل استی همانگی حت نصر شقامی خلقین لروشلاتی کردستان و لسراسری ایران تو گش بینی با وی که شورش سرده که بید؟ برای سیمام جمال دو منگه دا یعنی استا با وی که اشتون کرگای گرانوه یک نیا بلا همو معادله کانی ما دیاری ناکی حتا استا هم پیم و آیا ولاتانی روشاوایی نان ایران رو و بباشی نهاتون سرخه ترسن اروپا باشتره تا امریکا
بەڵام شەرتنی ئەوەوە بمێنێمە لە بەرەنگاری کۆبانێشدا بینیمان کە هەموو مژدەی کەوتنیاندا بە خودی ئۆباماشەوە، بەڵام بەرەنگاری خەڵک وای کرد کە سیاسەتی جیهانی بگۆڕێن. من پێم وایە ئەم جور بەزەیە، ئەم ورە و وزەیەی کە لە شۆڕشەدا دەبیندرێ دەکرێت بێتە مایە بۆ گشت جیهان، نەگەوەی ڕای جیهان بگۆڕێن، ببێتە مایە بۆ گشت جیهان. هێندە مایەکی بەهێز و غەلیزە، مایەکی زۆر زۆر کوردییە، وەکو زمانەکەمان ئەوەندە بەربەرین و فرەچەشن و فرەڕەنگ و فرەڕەهەندە. هیوادارم هێزە سیاسیەکان بتوانن، هەتا ئێستا نەتوانراوە بەتایبەتی لە نەبوونی ڕاگەیاندنێکی بەهێزی نەتەوەی و نیشتیمانیدا هەموو حەزمی شکۆی ئەم شۆڕشە بگوێزرێتەوە، و بەداخیشەوە ڕاگەیاندنەکانی تر ئەم کارە ناکەن. ئێمە بینیمان چەند ڕۆژ لەوە پێش نووسرا بوو کەوە ئیران ئینتەرناسیۆنال حەساری داناوە لەسەر هەواڵەکانی کوردستان، یانی تۆ ئەگە شتێکی خۆت نەبێ بۆ خۆی کابرا چۆنی پێخۆش بێ وات بۆ دەکا. مەسەلەندێک کەس دڵیان بە ڕوودا و کوردستان بیستوار خۆشە باوەی کە زۆرێک لە کەسانی خۆمان لەوێدا دەستم دەرکارن، بەڵام سیاسەتی گشتی ئەم تلویزیۆنانە ئاراستەیەکی نانیشتیمانی هەیە بەڕوای من، نیان توانیوە ئەوانە بە باشی بجۆزنەوە. یعنی بەو پێەیە کە 24 سەعاتت بخشوون ئەردۆغانەوەن کە دەچێتە دەستشوییش دەیگوێزنەوە ئەوانوە بەو حەزمەوە نەگواستوەتەوە ئەم شکۆ و ئەم ئەوە لا بۆیە لێرەدا دەردەکەوێ کە نەبوونی یەک دانە ڕاگەیاندنی نیشتیمانی چەند لە جێگاکەی بەتاوە. بله زۆر ڕاستە کاگامانز عزیز کەندی نووسەر و هونەرمەند، زۆر زۆر سپاس دەکەم بۆ بەشداریکردن لە بەرنامەیەدا. سپاس بۆ تۆش تاکتەمالی عزیز و هێژە، و سڵاوی شەم هەیە بۆ هەموو بینەرانی هێژە و خۆشەویستم. زۆر سپاس.